مۆفەق حسێن محەممەد ناسراو بە دکتۆر مۆفەق هەنارەیی لە ساڵی 1974 لە هەولێر لەدایک بووە. لە هەولێر نیشتەجێیە. لە ساڵی 1991ەوە پەیوەندی بە کاری ئیسلامییەوە کردووە. هەڵگری بڕوانامەی، یەک، دەرچووی پەیمانگەی مەلا ئەفەندی بۆ خوێندنی ئیسلامی لە ساڵی 1994. دووەم، دەرچووی کۆلێژی شەریعە و خوێندنی ئیسلامی لە شاری دهۆک ساڵی 1999. ماستەر لە پەروەردەی ئیسلامی لە زانکۆی جیهان وڵاتی لوبنان تەرابلوس لە ساڵی 2013. چوارەم، دکتۆرا لە فەلسەفە و پەروەردەی ئیسلامی لە زانکۆی ئازادی ئیسلامی لە وڵاتی ئێران تەبرێز لە ساڵی 2024. ئەو پۆست و بەرپرسیارەتە حزبیانەی پێشتر هەیبوون. یەکەم، ئەندامی دەستەی کارگێڕی ناوچەی یەکی هەولێر لە ساڵی 2001. دووەم، بەرپرسی ناوچەی حەوتی کۆمەڵی دادگەری لە هەولێر لە ساڵی 2007. سێیەم، کارگێڕی مەڵبەند و بەرپرسی بەشی پەیوەندیە سیاسیەکانی مەڵبەندی هەولێر لە ساڵی 2010. چوارەم، کارگێڕی رێکخستنی مەڵبەندی یانزەی دەوروبەری هەولێر لە ساڵی 2014. پێنجەم، ئەندامی دەستەی کارگێڕی مەکتەبی رێکخستن لە سلێمانی ساڵی 2015. شەشەم، ئەندامی لقی مەکتەبی سیاسی لە هەولێر ساڵی 2017. ئەو خول و ڕاهێنانانەی کە بەشداری تێیاندا کردووە، یەکەم، بەشداریکردن لە خولی، القیادە و التخطیط الاستراتیژی، لە شاری تەرابلوسی لوبنان لە ساڵی 2014. بەشداریکردن لە خولی، الخبرە فی العمل القرآنی و العمل المؤسسی، ساڵی 2013. سێیەم، بەشداریکردن لە خولی ڕاهێنانی ڕاهێنەران، TOT، ساڵی 2017. چوارەم، بەشداریکردن لە خولی پلاندانانی ستراتیژی کەسی لە هەولێر ساڵی 2014. پێنجەم، بەشداریکردن لە خولی الصرفە الاسلامیە والرقابە والتدقیق الشرعی ساڵی 2020. شارەزایی و لێهاتوویی هەیە لە، یەکەم، شارەزا لە بواری پەروەردە و پەروەردەی ئیسلامی. دووەم، شارەزا لە بواری ئابووری ئیسلامی. سێیەم، شارەزا لە بواری کۆمەڵگەی مەدەنی و ڕێکخراوە جەماوەرییەکان. چوارەم، شارەزا لە بواری کاری دامەزراوەیی. پێنجەم، شارەزا لە بواری دانانی پڕۆگرامی پەروەردەیی و ڕۆشنبیری. شەشەم، شارەزا لە زمانی عەرەبی و فارسیدا. چالاکی ڕۆشنبیری و کلتوری. یەکەم، بەشداریکردن لە خولی وتاردان و سیمینار لە شاری دهۆک ساڵی 1997. دووەم، بەشداریکردن لە خێوەتگەی مانەوەیی پەروەردەیی ڕۆشنبیری لە هەولێر لە ساڵی 1997. سێیەم، بەشداریکردن لە خولی گەشەپێدانی مرۆیی لە ساڵی 2007. چوارەم، بەشداریکردن لە خولی خوێندنەوەی خێرا، القراءە السریعە، و گۆڕانکاری، التغییر، لە ساڵی 2008. پێنجەم، بەشداریکردن لە خولی دیبلۆماسی و پەیوەندییە سیاسییەکان و کارگێڕی و دارایی لە ساڵی 2009. شەشەم، بەشداریکردن لە خولی پلانی ستراتیژی تاکەکەسی لە شاری تەرابلوسی لوبنان لە ساڵی 2011. حەوتەم، بەشداریکردن لە کۆنگرەی الإعجاز العلمی فی القرآن الکریم لە شاری ئەستەنبوڵ لە تورکیا لە ساڵی 2011. هەشتەم، بەشداریکردن لە خولی پەروەردەی ئیسلامی و کارگێڕی پۆل، التربیە الاسلامیە و ادارە الصف، لە وڵاتی ئەردەن لە ساڵی 2012. نۆیەم، بەشداریکردن لە خولی کاری دامەزراوەیی و خۆبەخشی، العمل الموسسی والتطوعی، لەلایەن ڕاهێنەری نێودەوڵەتی یوسف سەعادە لە هەولێر لە ساڵی 2013. دەیەم، بەشداریکردن لە خولی هونەری بەڕێوەبردنی پۆل و حەلەقاتی قورئانی پیرۆز بۆ فێرکردن و لەبەرکردن لە وڵاتی سعودیە لە ساڵی 2017. یانزەیەم، بەشداریکردن لە خولی پاکێجی تەواوی، الصرفە الاسلامیە و اساسیات التمویل الاسلامی، المراجعە، المشارکە، المضاربە، المزارعە، السلم والسلم الموازی، الاستصناع والاستصناع الموازی، الاجارە، خطاب زمان، الصکوک، لە عەممانی پایتەختی ئەردەن و بەغدا لە ساڵی 2021 بۆ 2022.